چین و توێژەکانی ناوچە دابێنراوەکان پیان وایە ناکۆکەسیسیەکانی بەشێک لە حزبوو لا نەسیسیەکانی هەرێمی کوردستان هەروەها گرژیەکانی نێوان حکومەتی هەرێمون و ناوەند باجەکەی خەڵکی ناوچە دابڕێنراوەکان دەیدنەوە، ئەوان کەوتونەتە نێوان دوو بەرداشەوە، تا ئێستا هیچ مافێک بۆ خەڵکی ناوچە دابڕێنراوەکان نەگەڕاوتەوە. کش سییاسیەکانی لە ناو خۆمانە هەیە لە کوردستانە. دو ئەوە کێشەکانی کوردستان لەگەڵ بەغداتە ئەسیری گەورەی کردووە لەسەر ناوچە دابرااوەکان تاسیرەگەی زیانی گاندندۆ بە خەڵک هەر لە ڕوی مکیایەتیەوە هەروەها لە ڕو ئەوەی ما جێبەجین نەکردنی مادیێ سەچل دوو سێ ئەوی مواردی تەبیعیجیی زی هەروۆکوی مسوەکو خانقی کە ناوچی دابراون لە کوردستانەوە نەفخانەمانەیە بەڵام نفخانە بۆ کێ دەچێت ڕۆژ بە ڕۆژ. کاریگەری زیاتر دەکات لە سەر ناوچەکان و ئەم ناوچانە تووشی قەیرانێکی گەورە بوون، و جگلەوەی قەیرانەکان کەلاررەمی کوردساندا هەیە ناوچە داوڕاوەکان کاریگەریکی زیاتری لەسرە وا پێویستە ئەنجمەنی سەرکردایەتی هەموولایەکان هەموو خزبەکان کۆک بن لەسەرەوەی کێشەکان بە زووترین بکات چارەسەر بکرێن و بەشێکیشیان وایە قەیرانە سیسیەکانی هەرێم و پەخستنی بااتترین دەسەڵاتی یاسادانان لە هەرێمی کوردستان کێشەکانی ناوچە دابێنرااوەکانی زیاتر قرسستر کردووە. ئەوکارێکشا بۆ مەترسی دروستبوون لەسەر کوردستانی بوونی ناوچەدا بڕێنرااوەکان خەریکە کوردانیەتی ناوچەکەمانیش لە کیسەچێ ئەوە لە کەرکوکە واجوە کۆکەنەوە بۆ ئەوەی مامۆستایان و فەرمان بەران بکەون لە سەر حکومەتی مرکزی ئەگەر لەو ئێمەش هەمان کار بکەین و کەواتەییانی ئێمان لەسەر کورسستان نامێن بە یک جار ئێمە داوا ئەکەین هەموومان بکەینە سەر کوسان خەریکە بە یەک جار حکوومەت کارێ ەوە کە حکوومەت کوردستان هەموومان بکەێنە سەر حکوومەت مرکزی ئەو کاتە دی کوردسانەتی ناوچەی کەرک کخانەقین چۆن ئەمێنێت ئەێ یەکم شت ئێمە نێو ماڵی خۆمان ڕێک بخەین دواتر نەڵین هیچقیافێک لەگەڵ بەغایە. دروست لەبەر ئەوەی هێشتا مافمان ماوە وەرمان نەگرتووە خەبات بۆ ئەوە بکەین وردە وردە ئەو ماەرمان نگررتوە وردە وردەەوەری بگرین. وەگە ئاماژەی بۆکرا دەبێت لە نزیکترین کاتدا پەرلەمانی کوردستان کارا بکرێتەوە سرجەم کێشە نێوخۆیەکانی چهەر بێت. پاشان سەرکردایاتی سیاسی کورد دەتوانێت بەهێزێکی زۆر و فشارەوە داوای مافە ڕەاوکانی کوردوسام کات لە ناوەند و گرفت و کێشەکانی ناوچە دابێنراەکانیش 4 بێت. بیستون سلام کورسات نیوز خانقین